نەفەرەکمان دی لە دەرێ بوو سوتا بەس بردیان بەس ئوندەمان دی لێ تەماشامان کرد نەفەرەکیان برد و ڕۆیشتن ئەوەمان دیت ئەگە ئەو تەقینەوە گەورە کە ڕوویدا من لە پێش دەرکەی بوو گەرماتی گەیشتە ڕوومەتم ڕێکسەر. باشە دەمویست باسی ئەوە بکەم دەنگەکە ئەوا گەورە بوو. هەر شتی وا نەبوو نە گەلە بەهێز بوو گەلە دەنگەکە زۆر بەهێز بوو دەنگی وام نەدیتێ نا. مامە جان دەمێ پێم بڵێ ئاگرەکە چۆن چۆنی بوو ئەگەر بۆم باس وەڵای من بکەی. سەعات دەوری هەشت هەتا هەشت و نیو بوو گاسیان کرد گۆتیان بگە دەرێ ئاگرە دنیا خراپ بوون کە هاتمە دەرێ دنیا خراپ بوو بەس ئاگر بوو ئاگر ئەگە ئەو تەقینەوە گەورە کە ڕوویدا من لە پێش دەرکەی بوو گەرماتی گەیشتە ڕوومەتم ڕێکسەر خەرکی ئەو سیانە بوو گوازینەوە شتی وانە بوو کارەسات بوو ئێستا جامەکانی بەیتونێ ماموو هاتینە خوارێ ئەوانەش هەموو جامیان هاتە خوارێ غرەبی. باشە دەمویست باسی بکەم دەنگەکە ئەوا گەورە بوو. هەر شتی وانە بوو نە گەلە بەهێز بوو گەلە دەنگەکە زۆر بەهێز بوو دەنگی وام نەدیتێ نا گەلە بەهێز بوو عالەمە و ژنان هەموو دەگریان دەیان گۆ دەگاتەمە کاکە گوتم مەترسێ مەگەنێ ناگاتێ زۆر کارەسات بوو نەفەرەکمان دی لە دەرێ بوو سوتا بەس بردیان بەس ئوندەمان دی لێ تەماشامان کرد نەفەرەکیان برد و ڕۆیشتن ئەوەمان دیت ئەوە حراساس تەنکەرێک لەوێ بەنزینی بەتارکردی لەو بەنزین بەتاکردنی دەرێن ئەو کارەساتە لێکەتەوە بەس ئەوی ئەمە دیتمان مردن بوو ئەو ئەو ئاگرا ئاگرەکی زۆر ناخۆش بوو کارەسات بوو. خۆ ماڵەکانی دەوروبەری ئێرە سەلامەتن. سەلامەتن بەس بەس ئەوەیە پەنجەرەکانیان شکا. پەنجەرەکانی سەرێ بەیتونەکان شکاینە هەموو هەموان ئا بەس ئەوەندە ڕوویدایە بەس داوا دەکەین بەنزیخانە لە ناو ماران نەبی ڕێپێدان نەدەنە بەنزیخانە ناو ماران با لە جێ چۆل بی کاکە کارەسات ڕوو دەداتن ئەو خەلکە هەموو توش دەبی فەقیرێ لێرە بەنزین دەهاتە دەرێ ها لێرە ئەو تەنکەرە هیچ عەیبی نەبوو ئەو ئەو تڕێلا ئەو لە ناو بەنزخانەکە بوو؟ نا وەڵا لەوێ ڕاستە هیچ مشکلێ نەبوو تەماشامان کرد بەنزین کە دیتم هاتە خوارێ ئاگر و بەنزین پێکەوە ڕاست گەیشتە تەنکەری. یعنی ئەوە لە دەرەوەی بەنزیخانە لە دەرەوەی بەنزیخانە ئەی لە دەرەوەی بەنزیخانەکە شتە ئەرێ بەخوا لە جێ خۆش یعنی خاوەنەکەی ماڵی لیرەیە؟ مارشی لێرێ نهاتی لا بە کاکە تلۆ نهاتی لە خۆت ئەو تەنکەری لا بێ خەلۆ سوتا ئاگرەکەم دی دەهاتە خوارێ بە بەنزینەوە هەتا گەیشتەکە تەنکەرەکەی تەنکەرەکە سوتا. ئەو شکە کلۆم دەرچوو ئەرێ بەخوا. ئەی ئۆتۆمبێلە چی لە نێو بەنزیخانەکە بوو؟ ئۆتۆمبێلەکە سوتایە تەکسیەکە سوتایە لۆریەکە سوتایە زۆر سوتایە شتی زۆر سوتایە مالی زۆر بۆ گیان و مالی بەس گیانی نازانم چەند بوو نەفەرەکم دیت سوتا بوو هەریان کرد بردیان بەس ئەوەندەم دیت.